لە کۆمەڵەی ئێمەیا تۆزێ پێ گرنگی بە پیاوە درێ زیاتر بەڵام ڕاست دەوێ ئەرکی سەرەکی دایکە کە ئەیبینێ چونکە ئەو مناڵە چۆن پەروەردە بێ دایک ئاگای لێیەتی هەرچ موشکیلەیەکی بەسەر بێ ئەبێ ئەو دایکە کارێ بکا کە ئەو مناڵە هیچی لێ نەشارێتەوە هیچ غەڵەتێ تووشی غەڵەت نەبێ و ببێ بە هاوڕێی ئەو مناڵانە بە تایبەتی هی ئافرەت هی کچ کۆمەڵگا گەر کۆمەڵگایەکی تەواو بێ ئەبێ هینی دایک نرخی دایک بنرخێنن هین کەن بەرز بنوێنن چونکە بەڕاستی ئەوەی دایک ئەیکا و ئەوەی دایک هەوڵەیە ئەو دایکە خۆی مزەحیەکە لە پێناوی چی لە پێناوی بەختەوەری مناڵەکانیە باوکیش ئەساسە بەڵام ئەبێ بە هەردووکیان بە هاوکاری هەردووکیان ئەو جیلە پێ بگەیەنن زۆر دایکمان هەیە کە ڕەنجیان ناوە لە شۆڕشا ئەی ئەو دایکانەی کە ڕەنجەیەن ئێستەش دایک هەیە کە لە لە شوێنەکانی تر ماڵ و مناڵیان کردووە بە موزاحی لە پێناوی نیشتیمان و وڵاتەکەیانە. کۆمەڵگای ئێمە زیاتر هەوڵی یاوە بە چی بە پیاو بەو ڕەنجەی کە پیاو ئەیا و بەرزتر نرخانویەتی وەکو لە دایک و لە ئافرەت. ئەو دایکە نرخی خۆی هەیە بەڵام لە بەعزێ کۆمەڵە ئەو نرخەی نەماوە گرنگی پێ نایرێ لەبەر چی لەبەر ئەوەی کەوا مناڵ مناڵی زۆر هەیە پێڵێ سەیری ئینتەرنێت مەکە سەیری بەعزێ فلیم مەکە بە قسەی ناکە قسەی بەجێ بەجێ ناهێنێ گرنگیە گرنگیەکەی نەماوە لە لای مناڵیش لەبەر چی لەبەر ئەوەی کەوا ژیان بەرەو پێشەوە ڕۆشتوە ژیان هینی کردوە گۆڕاوە. دایک کەسێکە بەڕاستی ناتوانی بە هیچ وشەیەک وەسفی بکەی دایک پەرستراوێکە لەخوا بگەڕێتەوە دایکە ئەجا دایکیش لە هەمان کاتە ئەرکێکی زۆر پیرۆزی هەیە پەروەردەکردنی خێزانە، مناڵە، بەڕێوەبردنی ماڵە، میوانە، بەڕاستی ئەرکی زۆر زۆرە تەبعەن ئەرکی دەریشەوەی هەیە هەم بۆ بەو شێوەی کە هەر وەک چۆن پیاو ئەرکی دەرەوە بەڕێوە ئەبا ژن هەردوو ئەرکەکە بەجێ بەجێ ئەکا وەکو ئەوەی کە بڵێن ماڵ و میوان و مناڵ و ئینجا ئیشی دەرەوە تا ڕادەیەک بڵێن ئەرکی بە کۆمەڵگا بە گشتی ئەو ئەرکە بە ئەرکێکی ماندووبوون هەستی پێناکە کە دایک چەند هیلاکە چەند ماندووە بەڵام ئەبێ ژن متمانەی بە خۆی بێ دایک زۆر زیاتر چۆن ئەڵێی خۆی بسەلمێنێ. ئەبێ کۆمەڵگە هۆشیار بێ لەوەی کە ڕەنجی ژن زۆر لەوە زیاترە کە ئەبینرێ. پەروەردەکردنی پیاوانیشە کە خۆیان بەو شێوەیە سەیری ڕۆڵی دایکەکەن یان ڕۆڵی ژنەکەن. ڕۆڵی ژن لەم کۆمەڵگا هیچ گرنگی پێ نادرێ هیچ گرنگیکیش بە ئافرەت نەدراوە تا بڵێین لە کۆمەڵگا بوونی هەبێ لەبەرئەوەی کە بە لاوازی ئەزان ئەڵێن زەعیفەیە داماوە لەبەر ئەوەیە ئێ خۆمان ئەبێ خودی خۆمان خۆمان خاوەن بڕیاری خۆمان کە شتێکمان ویست خۆمان بڕیاری لەسەر بە هەموو بونیەتی خۆمانەوە کە مانی ئەو شتە بکەین. ئێمە خاوەن کۆمەڵگەیەکین کە ئافرەت هەرچیەکیش بکا هەر دیار نیە تیایا هەری پیاوەکان دیارە ئەی پیاوەکان کە لە دەرێ ئیشەکەن ئەڵێن هەر ئێمن بەڵام ئافرەت هەر چەنە هیلاکە بە ئیشی ماڵەکە مناڵ بەخێوەکە خوێندنێکا لەگەڵا ئیشی داوامەکە هیچ دیار نیە ڕنا ئافرەتە و لاوازە ئیش ئافرەت هیچ دیار نیە و بونیەتی نیە. پێویستە ئێمە خاوەن بڕیاری خۆمان کەوتمان شتێکەکەین ئیتر خاوەن بڕیاری خۆمان بڵێین ئەو شتە خۆمان ئەیکەین تیا سەرکەوتوو ئەبین نا پشت بە هیچ کەسێ بەستین. هۆکارەکەی هەر پیاوانە کاتێک کە ئەڵێن ئافرەتان لاوازن ناتوان خاوەن بڕیاری خۆیان بن و ئیشی خۆیان بکەن ئەگەر کۆمەڵگا ژنی بەلا بە نرخ بێ هیچ توندوتیژی بەرامبەر ناکەن ڕێزی ئەگرن. لە چاو کۆمەڵگەکانی ترا حەتمەن جیاوازی ئەبیندرێ وایە چونکە بە بۆنەی ئەو بیر و بۆچا بیر و کۆنانەی کە باو و باپیرانمان هەیانە و بەهۆی ئەوەی کە پیاو زاڵە بەسەر ئافرەتە بە بۆنەی ئەوەوە تۆزێ ئافرەت لە ڕووی هەنێشتیشەوە دواکەوتووە. وەڵا تەقریبەن هەردووکیان هەردووکیان یانی هەردوو خاڵەکەیە کە ژن هەنێ جار خۆی پێلاوە کەم ئەویش بە بۆنەی جاری وا بە بۆنەی ئەوەی کە قسەی ناخۆش و شتە کۆنەکانەوە کە بە مێشکیا دراوە بۆ بۆیە هەروایە خۆی پێلاوە کەمە بۆیە ئافرەت بۆی بگات بە ئاستێکی تێگەیشتوو پێویستە بخوێنێتەوە پێویستە هەروەکو پیاوان و پیاوەکانی تریش لەناو کۆمەڵگا ئیش و کار بکات و بیر بکاتەوە. هیچ کاتێ لە ماڵەکانا ژن و پیاو باڵانس نەدراوە هەمیشە پیاو بە بەرزتر بە بەرزتر بینراوە بە پێشکەوتووی بینراوە زۆر زۆر ئەمە کارێکی غەڵەتە پێویستە ئافرەتەکانیش بە کەسانی زۆر سەرکەوتوو کەسانی زۆر بێر و شتمان هەیە لە نێوان خۆمانە پێویستە وەکو پیاوان هەوڵ بەین پێویستە بخوێنینەوە پێویستە کار بکەین وەکو پیاوان ئەبینین کە ئێستا تقریبا ئەو کارە غەڵەتەش نییە بۆ منە بەس پیاو ئیشکە ئێستا ئەبینین کە ئافرەتەکانی ئیشەکان بەڵام زیاتر و زیاتر بۆی پەرە بەو کارە بین پێویستە بخوێننەوە و هەوڵ بەن.